باڵۆن فۆرن بەدیە ئەوەی بزانن شتەکی غەریبە لە ناو مەعیدەتی دادەنێ دەبی ئەمە فێر لە مەعیدەی بکەین لە ناو مەعیدەی دایدەنێن مەعیدەی هێور دەکەینەوە مەعیدەی هێور دەکەینەوە و دەبی دەرمانی بخواتن ئەو کەسەیە دەبیتن مەسەد ئەو کە ئەو ڕکەکە دادەنێ ئەمە پێم باشە هیچ نەخواتن چونکە ئەمە مغەزی دەدەینێ شوتەک مغەزی دەدەینێ لێرکانە یعنی چەند بتڵ مغەزی دەدەینێ وەبی تووشی تێنێتی لا دەبین ئەوجا لە سبێنێکەوە دەست پێ دەکاتن دوو ڕۆژان مراعاتی خۆی بکات دوو ڕۆژان هەتا جسمی لەگەر ئەو شتە غەریبەی لێ ڕادێتن وەکو ئەوەی ددانت پڕ دەکەی و دوو ڕۆژانە تو بەس زمان لە دانت دەدەی یعنی هەست دەکەی شتێکی غەریب لەناو دەوت دانرایە بە هەمان شێوە شتێک لەناو مەعیدەی دانرایە دەبی مراعاتی بکەی دوو ڕۆژان هەتاوەکو جسم لێ ڕادێ لەگەری کاتێک کە جسم لێ ڕاهات لەگەری ئەو کاتی کێشە لۆ دروست ناکاتن ئەو عیلاجانەی کە ئەمە دەیدەینێ دەبی جێڕایەل بی بخواتن عیلاجی دەدەینێ لە بۆ هەفتەکی ئەو عیلاجەی دەخواتن و ئەگەر هەستی کرد مەعیدە ئێشە تاوەکو دەری دێنی دەبی عیلاجی بخواتن ئەو مەشاکلانەی کەوا لە بۆ باڵۆنی لۆی دروست دەبیتن هەندێک لە نەخۆشەکان ئیزعاز دەبن دەرێن بۆنی دەومان دێتن ئەوانەی کە ئیهتمام بە خاوێنی نەدەن تەبیعی دەبی ئیهتمام بە خاوێنی بدەی نابی پێش نووستنی نانی بخۆی چونکە باڵۆنێک لە ناو مەعیدەدا ئەتوش خواردنی بخۆی و لەسەری بنووی دەوت بۆنی دێتن ئیهتمام بە خاوێنی دەو و دانی دەداتن ئەوانە زۆر زۆر زەرورە ئیهتمام بداتن کەوا عیلاجەکان بخواتن سبەینی ئێوارێکە پێش نانی حەبی هەیە پاش نانی حەبەکی هەیە ئەو عیلاجانەی دەدەینێ کێشەی لۆ دروست ناکاتن تەسەوڕ دەکەم ئەوگەر ڕێنماییەکانی دکتۆری جێبەجێ بکاتن دەتانم برم لە 15 کیلۆی لۆ چر کیلۆی دادەبەزێنیتن بە شەرتێکی ڕێنمایەکان تەطبیق بکە هیوایە دەرەجە گەرم من ڕێنمای تەطبیق بکەم بە خۆم زەعیف دەبمەوە بەبێ بادی باڵۆنی لۆ دابنێم وانیە ئەو پرسیارەکە ئەو باڵۆنە یارمەتیت دەدا کە نانی نەخۆی یارمەتیت دەدا نەک زعیفت دەکاتەوە ڕجاء جوان تێبگەن یعنی یارمەتیت دەدا هۆکارێک دەبی کو وەکو پاتریەک مردبیتن پارێک بە سارەکەیەوە دەنێ و سلفی لێ دەداتن یعنی ئەوە یارمەتی دەرەکە هۆکارێکی باشە و باڵۆنی زیرەک ئەمە بە 15 وەرەقەی دادەنین کە بە چاردە و نیوی دەکرین بە پازدەی دادەنین و بە کەمتریش دانانین لە بۆ کەس و باڵۆنی ئیعتیادیش بە ملیۆنەکی دادەنین لەگەڵ باڵۆنی زیرەک ئەشعەی دەگری، ئەشعە بە 10,000 دیناری لە مێهرەبانی، ئەشعەی دەگری، دەرمانی وەردەگری، عیلاجی لۆ دەنووسین، ئەوانە لەسەر حیسابی خۆتە. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.